دانان بەگرفتەکان و باسیەوە کە بکرێتکە بەڵێ گەندەلی هەیە بەڵێ نایەکسانی هەیە بەڵێ سیستمێکی خراپمان هەیە ئەمە خۆی هەنگاوێککە بۆ پێشەوە و دەکرێت ئەمە سوودی لێ وەربگیرێ بۆ ئەوەی تۆ هەنگاوی دووەم بنی کە ئەویش ئەوەیە چاکسازی فعلی تەنها چاکسازی لە وشەکانە نەبێ و بە قسە نەبێت و بۆ هەڵخلەتاندی هاوڵاتیان نەبێ بەڵکو بەڕاستی بۆ گۆڕانکاری بێ بۆ خۆشگوزەرانی خەڵقی هەرێمی کوردستان بێت. من پێم وایە ئێستا فشارێک هەیە لەسەر هەرێمی کوردستان چ لە ڕووی نیۆنەتەوەیە چ لە ڕووی ناوە حزبەکانی ناو هەرێمی کوردستان ون پێم وایە لە ناویەکێتی و پارتی شاگەشتوونەتە ئەو هەندێکان ئەوەنی من قسم لەگەڵاکردن گەشتونەتە ئەو قەناعەتەی کە ئەگەر هات و چاکسازی نەکرێ لەوانە ببێ بە مەترسی بۆ حیزبانە خۆیان واتە ئینتیفازە بێ یاخود خەڵقی بە گژیان بچێتەوە و باشترین چارەسەر بۆ ئەوەی ئێمە هەرێمی کوردستان بەرین بۆ پێشەوە بێ ئەوەی خۆشگوزەرانی بینی نارە بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستانەوەیە چاکسازی لە بوارە جیاوازەکان بکەین و یەکێک لەو چاکسازیە گرنگانە چاکسازی بیمەی کۆمەڵایەت. ئەگەر هات و ئێمە دەستکەین بە ئەلکترۆنی کردن ئەمە هەنگاوێکە بۆ پێشەوە. بەڵام لەوە گرنگتر لە باسکردنی ئەوە گرنگتر باسی ئیرادێ و ئایا حکومڕانانی ئەمڕۆی هەرێمی کوردستان دەیانەوێ شەفاف بن.